هەژار موکوریانی دەڵێت، لە چەشنی ئاگرن کوڵمی گەشی تۆ، لە مار حەستەمترن پرچی ڕەشی تۆ، بڵێم وەک چی دەچێ هەر گوڵ دەزانم، لە گوڵ ناسکترە ناسک لەشی تۆ. بینەرانی بەڕێز و خۆشەویست لە گوندی دێلۆین لە دەڤەری پشدەر من لای ئەو تاڤگەیە نزیک دەبمەوە، دەموچاوم دەشۆم، دواتر دەچمە ناو گوند بزانین چی دەگوزەرێت. دێڵاوە خۆشم ناوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاڕان و جەستەمە ئەگیرسێم بۆی هەروا گوڵم لە دڵاوە خۆشم ناوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەروا گوڵم. ڕەز و باخی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاو جۆگالەی بن کە چەند بەناز و نیانن ڕەز و باخی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاو جۆگالەی بن کە چەند بەناز و نیانن. بەیانیانی وەکو باش لێی دەڕژێ شەونم و کەوسەر کارێزێکی سەد دێنێ بڕوانن لە خەندەی کەوسەر شاخ و دۆڵی دەشت و سارای نادەم بە هەزار شاری جوان نانی گەرم و شیر و ماسی خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان. پێشەکی بەخێراتنێکی گەرمتان دەکەم بۆ گوندەکەمان گوندی دێلۆ خۆشحاڵم بە هاتنتان هیوادارم هەر ئاوا بەردەوام بن بۆ سەردانی گوندەکان و بۆ ناساندنی کلتوری کوردەواری بە بە تەلەفیزیۆن و ڕاگەیاندنەکان یاخوا بەخێربێن سەرچاومان. زۆر سوپاست دەکەین کاک ئاوارە. کاک ئاوارە من دەمەوێ بزانم لە ئێستادا ئەم گوندە چەند ماڵە ڕێژەی دانیشتوانی چەندە؟ وەڵا گوندەکەمان تەقریبەن لە نزیکەی 30 ماڵ پێک هاتووە بە دێلۆی سەر و خوار و لەبەرەوەی ئەو چەند ماڵەی سەرەوەش ئەویش هەر دێلۆیە دێلۆی سەروە بەڵێ هەر دێلۆیە ئەوێش فەرقی نییە ئەوانیش هەر خزمی نزیکی یەکن و تەقریبەن ڕێژەی نزیکەی 30 ماڵە. بەڵێ. ناوەکەی وەک بزانی لە چیەوە هاتووە؟ وەڵاهی ناوەکەی وەختی خۆی چەند سەد ساڵێک لە پێ دەمەو پێش کە باپیرە گەورەی ئێمە ئاوەدانی کردۆتەوە وەڵاهی ناوەکەی نازانم یەکێ دەڵێ لە لالۆوە هاتووە و تایەفەکیشمان هەیە بە ناوی لالۆ هەر لە ناو عەشیرەتی مامەش. ئێرە بە گشتی هەمووی عەشیرەتی مامەشە بەڵێ بەڵێ ئەرێ وەڵا مامەشە بەڵێ باشە زۆر چاکە. چەند بەرە باب و یانی مەقسەد تیرە یا وەڵاهی تایفەی تێدایە؟ پێشتر کە قەدیم یانی پێش حەفتاکان پێش ئەوەی حکومەت وێرانی کا و لەناوی با نزیکەی زیاتر لە 100 ماڵ زیاتری لێ ژیاوە بە هەموو لە هەموو تیرەکانی تێدا بووە وەکو بەندە پشتە و ئاڵێ زەردە و مەمیشە و میرە زینی و ئەوانەی هەموو تێدا ژیاون بەڵام ئێستا لە ئێستادا بەداخەوە یانی کە لەبەرئەوەی حکومەت زۆر ئیهتیمام بە ئاوەدانکردنەوەی گوندەکان نادا ئێستا زیاتر لە 30 ماڵی تێدا چۆڵیان کردووە. باشە زیاتر ئەو ماڵانە ئەو خەڵکە بەرەو کوێ یانی کۆچی کردووە؟ قەڵادزێ، ڕانیە یانی بۆ کوێ؟ وەختی خۆی کە یەکەم جار ڕاگوێزراون چەند جار ڕاگوازراون جارێکیان بردوونی بۆ بەسسێن لە بەسسێنەوە ئەوێ چۆڵ کراوە دیسان بردوونی بۆ حاجیاوە جا زۆربەی خزمەکان هەندێکیان لە حاجیاوان هەندێکیان لە قەڵادزێن زیاتر. لێرە قوتابخانە بنکەی تەندروستی هەیە؟ وەڵڵاهی بەس قوتابخانەمان هەیە بەداخەوە بنکەی تا پۆلی چەندی هەیە قوتابخانە؟ تا پۆلی شەشی ئیبتیدایی لێیە. لێرە مەسەلەی خەڵکەکە زیاتر بە چییەوە سەرقاڵە؟ بە چییەوە سەر وەڵڵاهی هەندێکی بە مەڕدارییەوە ئاژەڵداری هەندێکی پێشمەرگەیە. کشتوکاڵیش تەبان. کشتوکاڵیش بەخوا بڕێکی کەمە لەبەرئەوەی ئەرزەکانمان زۆر زۆر نییە. ئەرزی بەراوتان زیاترە؟ ئەرزی بەراومان زیاترە بەڵێ بەس ئەوەی مەڕ لەوەڕاندن مەڕعەی مەڕ لەوەڕاندن و ئەوانمان زۆرە ئەرە وەڵا. کێشە نییە خۆ لە نێوان خۆتان و گوندەکان بۆ مەسەلەی مەڕعە یانی؟ نا وەڵا لەخوا بەزیادەی ئەو کێشانەمان نییە ئێستا ئەمە مەڕعەمان هەیە زۆریشە خەڵکی دێیەکانی کەش لێ دێخوا و ئێمەش ئەوانیش ئێمەش دەتوانین بچینە سنووری ئەوان و ئەوان. زۆر چاکە. بەڵێ. لێرە تا چەند مەسەلەی کانی و مەسەلەی کانیاو و کارێز و ئەوانە چەند کانی. وەڵا الحمدللە کۆمەڵێک کانی و کارێزی لێیە وەکو کانیە مردوان و کانیە چنارێ و کانیە ژنان و وەخت خۆی کە ژنان مەسەلەن ئەو کاتی حەمام و ئاودەست و ئەو شتانە بەو شێوەیە نەبووە کانیە ژنانیان پێ وتووە ئەو کۆمەڵێک کانی بەڵێ ئەرێ وەڵا. من کە سەرەتا هاتم لەوێ کانیەکی لێ بوو ئەوە کام کانی ئەوە کانی مردووانە. ئەوە کانی مردووانە. بەڵێ ئەرێ ماشەڵا وەکی باشی لێ بوو. خۆی بە پێی یەعنی بە پێی گێڕانەوەی بەتەمەنەکان دەڵێ وەختی خۆی کە مەسەلەن ڕووسەکان هاتوون بۆ سنوور ئەرمەن بوون جا یا ڕووس بوون نازانم ئەوان دەڵێن عروس دیارە یا ڕووس و ئەرمەن بوون لەوانەیە ئەرمەنەکانیش بوون هاتوون دەڵێ کۆمەڵێک لاشە لەسەر کانیەکە بووە دانرابوون دەڵێ لە ئافرەتێکیان پرسیوە غەمی کامیانتە لەو سێ دەبرەوە هەرسێکیان کەسی بوون یەکێکیان برای بووە، یەکێکیان مێردی بووە، یەکێکیان کوڕی بووە. دەڵێ گوتی وەڵا لە هەموویان زیاتر لە غەمی براکەمم. لەبەرئەوەی بۆیە ناویان لێ ناوە؟ بەڵێ کانی مردووان ئەرێ وەڵا. کانی مردووان زۆر چاکە. لێرە وەکو باسمان کرد ئەم گوندە خەڵکەکەی. مەسەلەی هاوکاری و هەرەوەز و ئەوانە تا چەند ماوە؟ بۆ نمونە ئێستا تۆ ئەگەر ئیشێکت هەبێت ماوە بەڵام بەداخەوە وەکو جاران نییە. وەکو جاران نییە. نەوەڵا بەداخەوە بەڕاستی وەکو جاران نییە ئەو شێوە چەندە ماوە الحمدللە ئێستاش نەمردووە ئەو شتە بەڵام وەکو جارانیش نییە ڕاستی. بە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکو لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێن بۆی هەر واکوم. باشی ئەحواڵت چۆنە؟ لەوەرەگە بەڕوو بێ چۆنە؟ سەرچاو باشی چاو یاخوا بەخێر وەرێرە وەرێرە ناوی بەڕێزت محەممەد کاک محەممەد بەڵێ کاک محەممەد دەمێکە گەڕاویەوە گوند بەڵێ ماوەیەکە پێشتر لە کوێ بوو پێشتر لە حاجیاوە بووین لە حاجیاوە بووی باشە بابزانم ڕۆژانە بە چیەوە سەرقاڵی؟ وەڵا بەو مانگانەوە خەریکین. مەسەلەی ئاژەڵداری. ئاژەڵداریە و. ئەها زۆر باشە بەرهەمی ئەم ئاژەڵانە واتە چۆن دەڵێی شیرە و ماستە و پەنیرە و شیرێژ و هەموویەتی وەنی ئا ئێوە هەر بۆ خۆتانە یان لێشی دەفرۆشن؟ وەڵا کەم کەم لێشی دەفرۆشین بەس بە زۆری نا. بە زۆری بۆ خۆتانە؟ بەڵێ. ئەی باشە مەسەلەی لە ڕەواندن و ئەو بابەتانە یانی ئەم ئاژەڵانە تەبان ئەرکیان قورسە وایە وا بە ئاسانیش بەخێو ناکرێن چۆنە یانی چی دەوێ؟ وەڵا کای دەوێ حەلەفی دەوێ دەبێ حەلەفەکە بە گران بیکڕی. حەلەفەکەی دەبێ بکڕی بە گرانی دەکڕین کاکە کەمە هەر ئەوساڵ باشتر بوو یانی هاوینێ گرانتر بوو. ئەو عەلەفە عەلەفەکە گرانە؟ زۆر گرانە ئەرێ وەڵا. گرانە. تۆ چەند سەرت هەیە؟ وەڵا ئەوەندەمان هەیە ئەو سێ چوار. سێ چوارە ئیشاڵا خێردار دەبێ زۆر چاکە. ئەی مەسەلەی لە ڕەوان لەوەڕ و ئەو بابەتانە. وەڵا. شوێنی ئەو شوێنە مەبەستم ئەوەیە خۆ ئەلغام و مەسەلەی لوغم و ئەوانەی لێ نیە. هیچی لێ نیە لەو مەنتیقەی ئیمە نیەتی لەوەرگای. نیەتی لێی نیە. نیەتی. چونکە لەوانەیە لە هەندێ گوند لێی بێ وایە؟ لەو مەنتیقانە هەبووە کاتی خۆی بەس زوو هەڵگراوەتەوە. ئا باشە ئەوە چی پێ دەڵێن ئەو ئەوە؟ ئەوە پێی دەڵێن گردی بەری ڕەشکی. گردی بەری ڕەشکی. ئا ئەی ئەوەیان؟ گردی ملانی ئەوە. گردی ملانی. ئاها زۆر باشە ئەی ئەو پشتەوە ئێرە؟ ئەوە مەنتیقەی ئەوە سەردێلۆیە ئەو مەنتیقە ئا هەر لێرە بوون ئەوانیش ئە لێرە بوون. لێرە بوون بەڵام هەڵکشان بۆ سەر. ئا ئا بەڵێ ئەرێ. زۆر چاکە دە باشە با ئێمە لە کاتت نەگرین کاک. لە خزمەتدا دەبم بۆ نیوەڕۆ نانی نیوەڕۆ لە کن ئێمە دەخۆن خواردنێکی کوردەواریە دۆڕۆن. لێرە تا چەند گرینگی بەو خواردنانە دراوە لە گوندەکان مەسەلەی دۆڕۆن و نیسک و نیسک پەڵپێنە و ماش و. وەڵا گرینگی پێ دراوە. ئێستا هەر هەیە یانی؟ هەر هەیە وەک وەک جاران هەر هەیە. یاخوا بەخێرن سەرچاو. فەرموو. بەخێر بێ یاخوا سەرچاو. سوپاس مەمنون. بینەرانی بەڕێز و خۆشەویست لە ماڵی کاک محەمەدین دیارە کاک محەمەد لە ماڵەوە خێزانەکەی خواردنێکی کوردەواری ئامادە کردووە ئێمە سوپاست دەکەین کاک محەمەد بابزانین ئەم خواردنە کوردەواریە چییە و چۆن ئامادەی دەکەن براژنە و کاتت باش. سەرچاوانم بەخێر بێن چۆنن باشن سەلامەت بی خوا یاخوا بەخێرن خۆشحاڵین بەخێر بێن سەرچاوان یاخوا بەخێر بێن. وەکو دەبینین ئەمە کەشکە بڵێین دۆڕۆنە وایە؟ بەڵێ. ئێوە ئەو کەشکە چۆن ئامادە دەکەن و چۆنیەتی ئامادەکردنەکەی چۆنە چونکە لەوەیە لە هەندێ ناوچە جیاوازتر بێ ئێوە چۆن ئامادەی دەکەن؟ بەڵێ وەڵا جا دۆکەی دەکوڵێنینەوە دەیکەینە کەشک کەشکەی وشک دەکەینەوە دوایش وەختی دروست کردنێ گەنمی بۆ دەکوڵێنین بە جیا دەبێ گەنمەکە بکوڵی بە جیا نەرم بێتەوە دوای کەشکەکەی بلێین دەی شێلی. باشە دەی دەی ئا دەی دەی بەڵێ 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 جا دوای بەرە بەرە دۆکەی وەگەڵ گەنمە کوتاوەکەی دەکەین و وردە وردە دەبێ بکوڵی کاتەکی چاکی دەوێت. کاتەکەی چەنی دەوێت تەقریبەن؟ بەخوای لەوانەیە سەعات و نیوەک دوو سەعاتی بوێت. باشە ئەو کەشکە بەڵێ. هەر لە سەرەتاوە پێش ئەوەی بێینە سەر ئامادەکردنی خواردنەکەی بەڵێ. ئێوە لە دۆ بەرهەمی دێنن وایە؟ بەڵێ. یانی ئامادەکردنەکەی بۆی کەشکێکی خۆش دەرچێ تامی تایبەت بێ شێوازی هەیە چۆن ئەو کەشکە خۆش دەردەچێ؟ وەڵاهی جا کەشکەکە خوێی پێ دەکەی و ڕۆنی نابێ پێ بمێنی بۆ ئەوەی کەشکەکە سپی و جوان دەرچیت و بەڵێ ئەگەر ڕۆنی پێ بمێنی کەشکەکە زەرد دەردەچیت ئەگەر تۆزەک خوێی زیاتر بێ زووتر دەتویتەوە کاتی ئەگە دەیتوێنیەوە ئەگە خوێی زیاتر بێ زووتر دەتویتەوە ئەگە خوێی کەم بێ کەشکەکە ڕەقە زۆر زیاتری کات دەوێت. هەتا دەبێتەوە ئاو. مەبەستم ئەوەیە کەواتە بێ ڕۆن بێ و سپی و جوان جوان ئامادە دەکەی بەڵێ بەڵێ دەبێ دۆکەی ڕۆنی هیچ پێوە نەمێنی ئەگەر دەیکوڵێنیەوە کەشکەکی سپی و جوان دەردەچی ئەو کاتەی. زۆر باشە ئێ ئینجا ئەو کەشکە دێنین وەکو بۆ خۆت باست کرد ئاوەکەی لێ ئەوە دەکەین وایە؟ بەڵێ بەڵێ. دواتر گەنمەکە پێش دان کوڵێندراوە وایە؟ بەڵێ گەنمەکە دەبێ بە جیا بکوڵیت بکوڵێندرێ جا دوای بەرە بەرە دۆکەی وەگەڵ دەکەینەوە تا جوان جوان خەست دەبێتەوە بە دوو جەل سێ جەل دۆکەی تێ دەکەین تا خەست دەبێتەوە. تا خەست دەبێتەوە زۆر ڕاستە تەبعەن ئێوە پێی دەڵێن دۆڕۆن. لە کنەمە پێی دەڵێین دۆڕۆن. دۆڕۆنە بەڵێ. لە هەندێ ناوچە پێی دەڵێن دۆینە. بەڵێ. دۆینە شەرێیە هەر دۆڕۆنە. بەڵێ. زۆر باشە ئینجا ئەم دۆڕۆنە ئێوە هەر بە ڕۆنی خۆماڵی وایە؟ بەڵێ. چونکە لەوەیە لە شارەکان زۆر ماڵ بۆ نمونە گەر ئامادەی بکەن بە ڕۆنی خۆماڵی ئامادەی ناکەن چونکە تامەکەی سوودەکەی لە ڕۆنی خۆماڵەکەیدایە وایە؟ ئەمە بەس بە ڕۆنی خۆماڵی دەیخۆین تا ئێستا بە ڕۆنی تەنەکەی نەمخواردووە. باشە ئەدی ئەم ئەوە چیە ئەوەی لەوێیە؟ ئەوە دۆشاوە. ئەوە دۆشاوە ئا مەبەستم ئەوە پرسیار بەڵێ. هەیە دۆشاوی لەگەڵ تێکەڵاو دەکا وایە؟ بەڵێ. هەشە ڕۆنەکە یانی حەسەب حەزی ئەو کەسەیە. بەڵێ ڕاستە. زۆر ڕاستە. هەچ کەس بە تەبیعاتی خۆی. هەر یەکەو بە حەزی خۆی و ڕاستە. تەبیعاتی خۆی. زۆر باشە دەستەکانت خۆش بێ ئێمە دەستخۆشی لێ دەکەین بەڵام دوای ئەوەی پێش ئەوەی کە چۆن دەڵێی دەست بە خواردنەکە بکەین بەڵێ. ئەوە کوزەڵەیە ئەو کوزەڵە هەر ئی خۆتانە وایە؟ بەڵێ کوزەڵەی خۆنە و خۆڕسکە و لەو دیوی دەیهێنین ئاوەکی پاک و خاوێنە و هیچ شتەکی ناشتەوە سەرێ. ئا واتە یانی ئاوی لەوەیە لە ئاوی کانیاوەکانیش لەبەر بەڵێ بەڵێ ئاوی کانیاوە بەڵێ ئاوی کانیاوە بەڵێ. نا کوزەڵە هەر بۆ خۆی زۆر بەسوودە ئەی ئەو توورە؟ ئەو تورە وەڵایی ئی کڕیارەیە ڕاستی. ڕاستە ڕاستە زۆر چاکە دەستەکان خۆش بێ جا ئێمە ئێستا خواردنەکە شەر چۆن دەڵێی دەست پێ دەکەین دەخۆین و تاقی یاخوا بەخێرێن سەرچاوان خۆشحاڵ بووین بەخێر بێن سەرچاوان بە نانی هەورەمانی. ئا بەڵێ بەڵێ ئەو نانە ئەو نانەش ئی خۆتانە وایە؟ بەڵێ بۆ خۆم دروستم کردوە. ئا هەر بۆ خۆتان دروستتان کردوە. بەڵێ. بەڵێ وە نانی. هەورامیە. هەورامیە وایە هەورامانیە. نا زۆر چاکە دەستەکانتان خۆشبێ هەمیشە هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین هیوادارین هەمیشە تەندروست باش بن خۆشحاڵ بن هەموو شتەکتان هەبێ بەس دەرد و بەڵا نەبێ. سەلامەت بی خوایە دەگەڵێوە خۆش بی یاخوا خۆشحاڵ بووین یاخوا بەخێر بێن سەرچاوان سەرچاوان. لە دڵەوە خۆشم ناوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێن بۆی هەروا بووم لە دڵەوە خۆشم ناوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێن بۆی هەر واکوم. بینەرانی بەڕێز و خۆشەویست من هەر لە ناو گوندەکە پیاسە دەکەم بەڵام دوور بە دووری دەبینم مام حاجیەک سەرقاڵی کارکردنە لە نزیکەوە دەچم گفتوگۆی لەگەڵ دەکەم بزانم سەرقاڵی چییە لەگەڵماندا بن. ماندوو نەبی. حواڵ چۆنە باشی تەندروستی چۆنە باشی زۆر سپاس زۆر باشە بەڕێزی زۆر مەمنونم چاوت خۆش بێ ناوی بەڕێزت مامە گیان خدر مام خدر بەڵێ ئا باشە مام خدر وەرە ئێرە وەرە ئێرە مام خدر بینیم سەرقاڵی کارکردن بووی بەڵێ سەرقاڵی چی؟ وەڵا سەرقاڵ ئەو هەنجیرەم وانێ کردوون ئەوە سەرم بڕیون لە بۆوەی هەتا ئاویشیان کەمتر دەوێ ئەگەر بیبڕی هەنجیریشیان چاترن. هەنجیرەکەی باشتر دەبێت. هەنجیر وەکو ساڵان نەماوە دەبوونە وەک تەژان بەسەردا خەڵک بەرەکەیان باش نەبووە؟ بەرەکە کرمێ دەبوو. ئا کرمێ دەبوو. باشە ئەگەر بمانەوێ ئەو هەنجیرە بەرەکەی باش بێ، هەنجیرێکی خۆش بێ، بەتام بێ، دەبێ چی لێ بکەین؟ وەڵا دەبێ ئەوە سەری ببڕی نەیەڵی لەوە زیاتر. باشە لە چ کاتێکدا ئەم پرۆسەیە ئەنجام دەدرێ؟ پێش کاتەکەی؟ وەڵا کاتەکەی ئینجا ئێستا وەختێتی. هەر بۆ هەنجیریش یان بۆ ترێش وایە؟ وەڵا لە بۆ ترێی دەبێ دە پێشتردا بێ. ترێ پێشتر. ئارێ وەڵا لە بۆ ئێروکانە ترێی ئێروکانە مێ وشتیوە چەند واتی عەیبی نەبێ ئاویان لێ دێ ئەگەر دەیان بڕیەوە. بەڵێ بەڵێ. ئارێ وەڵا ئێستا بەڵام لە بۆ هەنجیرانیش هەنجیران زۆر چاکە چەند واتی سەرماکەش کەمتر بووە. سەرماکە کەمتر بووە بەڵام ئەگەر سەرماکە زۆرتر بێ کاریگەری لەسەرێ بۆی. ئا بەندی لێ دات هەتا ئێروکانە وانێکی دەکا. ئا زۆر باشە ئەو هەنجیرە چ جۆرێکی پێ دەڵێن ئەو هەنجیرە کامەیە؟ ئەوە ئەوە هەنجیرە میرانەیە. میرانە چەند جۆر هەنجیر هەیە؟ وەڵا هەنجیرە زەردە هەیە، هەنجیرە ڕەشە هەیە، هەنجیرە ئاخر هێندەکان پێ دەڵێن هەنجیرە بڵباسە. بڵباسە. هێندەک هەنجیرە پایزە هەیە. پایزە هەیە باشە کامیان لە هەموویان خۆشترە؟ هەنجیرە سوورە هەیە. هەنجیرە سوورە کامیان لە هەموویان خۆشترە؟ وەکو خۆشی. وەڵا هەنجیرە پایزە پایزە لە هەمووان خۆشترە. پایزە بچووکترە وایە؟ بچووکتریشە و لە بۆ ئاوێش خۆڕاگرترە. زۆر چاکە ئەو هەنجیرانە چەند جۆرێکت باس کرد کامیان بۆ وشککردنەوەی هەم تامی باشترە خۆشترە هەم سوودی زیاترە چونکە زۆر کەس هەیە هەنجیر وشک دەکات و هەڵی دەگرێت دواتر وەکو شەوچەرە دایدەنێ لەگەڵ گوێز و مێژووان کامیان باشە دەگونجێ؟ هەنجیرە زەردەکە. زەردەکە گونجاوە؟ ئەرێ وەڵا. ئەویان گونجاوە. ئەرێ وەڵا ئەو هەنجیرە زەردە بە کەڵک هەموو شتێک دێ. ئا زۆر چاکە. باشە جگە مەسەلەی ئەو ڕەز و باخ و ئەو بابەتانە سەرقاڵی چی تری وەکو کشتوکاڵ؟ سەرقاڵ ئینجا هەیە گەنمی دەکەین ماڵێ هەیە جێی سێ تەنەکان چوار تەنەکان دەکەن. گەرم یانی گەنمیش دەکەی؟ گەرمی دەکەم ئا باشە پێم بڵێ خۆ حکومەتی عێراقی هیچت قەرزدار نییە؟ کوڕە حکومەتی عێراقی نەوەڵڵا. یانی هەر بۆ خۆت و سێ تەنەکە هەر بۆ خۆتان دەیکەن؟ ئا لە بۆ خۆ دەیکەین لە بۆ مریشک و لە بۆ ئا لە بۆ هەیە پیاو وانەیەک دەبێ سەرت تێدەوەستی ڕاستە ڕاستە زۆر چاکە باشە. ئا دەکەش بە عەمەلە هۆی نا بڵێ. ئەو وانەکە. تەواو نانی پێ بکەی. نا. هەر دەبێ بە مەقسەد هەندی ئەوەی کەی لەگەڵ تێکەڵاو. بە شێوەندەی چاکە. ئا باشە مام خدر لێرە خەڵکی ئێرە مەسەلەی سەرەتای چۆن دەڵێی وەرزەکانی بەهار و هاوینە ها تەقریبەن بۆ مەسەلەی کوێستانەکان چ کاتێک دەچن بۆ کوێستانەکان لێرە خەڵکی گوندی دێلۆ؟ وەڵاهی ئێستا ناچن بەڵام ساڵی عەفتاکان پێش عەفتاکان دەچوون ئەمن بە بیرم دی چوک بووم مانگی شەش و ئەگەر ئیوە گیان دەدرون جوان دەدرون و بە وانێک بە ئەرفان ئەرفان خەڵک دەڕۆی لە بۆ کوێستان هەمووی لێک ڕاچی بەجێ مابا ئەوە زۆری مەغدور بوو مەغدور بۆی بەجێ مابا ئەوەی باشە بۆ کام کوێستانانە دەچون لێرە چەند کوێستانی لێیە؟ وەڵاهی بە زۆری دەچوونە لای کوێستانی دەمەگوڕان هەنا کوێستانی دەمەگوڕان گوێزێ ئەوە کوێستانی دەمەگوڕان گوێزێ نارتێ مۆزەڕێنە دیسان پانە پان خوار و کۆترەلن وانێکێ کەڵەکی نەیە ئەوانەیە. باشە ئەوە لەوێ گەر دەچوون چەندیان پێ دەچوو کە دەهاتنەوە یانی هەمووی پێکەوە دەهاتەوە یان هەبوو دوا دەکەوت یان هەبوو زووتر دەهاتەوە؟ وەڵا هەموو لێکڕا دەهاتنەوە گە هەموو پێکەوە. ئەرێ وەڵا عەیلەکە لێکڕا دەهاتەوە. هەموو پێکەوە دەهاتەوە. یانی ئیش و کارەکانی خۆیان جێبەجێ دەکردن. بەڵام ئەمە بە زۆری دەچووینە مردواوێ و دۆ وانێکی و گوێزێ و ئەو مەنتیقەی. باشە لێرە ئێستا مەسەلەی مەڕداری ئەوانە لێیەتی بچن یان کەمە؟ بەخوا ئێستا ناچن وەتی ئەو وانەکە پەیدا بووە ئێستا ناچن. ناچن زۆر باش ئەی شتێکی کە ئەو. کارەبا و مارەبا. بەڵێ بەڵێ ئەها ئەو دارە هەیە ئەو دارە وەرە ئێرە مام خدر. بەڵێ. ئەو دارە چی پێ دەڵێن ئەو دارە لێرە ئەها لەوێ دیوە هەندەک ئەوەیان لەسەر داناوە ئەوە چ کاتەک ئەو پرۆسەی ئەنجام دەدرێ؟ ئەوە دار بەڕوە خۆ. ئەوە دار بەڕوە بەڵام چۆن دەڵێی ئەوەی لەسەرە. ئەوە وەختی گەلاوێژێ ئەو گەڵانەی لێ دەکەن. ئەو گەڵانە لەوێ ئامادەی دەکەن زیاتر بۆچی بەکاری دێنن بۆ هەموو ئاژەڵەک یان مەسەلەی چیە بۆ بزن یان بۆ. لە بۆ بزنان وەڵا. ئەوە زیاتر بۆ بزنان. ئەرێ وەڵا مەڕیشە گەر سەری تێوەستی دەیخوا. ئەوەش دەیخوا بەڵام مانگا نایخوا. وەڵا مانگاش دەیخوا برسی بێ. باشە چی پێ دەڵێن لێرە ئەوە؟ ئەمە پێی دەڵێن گەڵ. گەڵ ئەی دی ئەوەشی پێ ناڵێن؟ ناڵە خەڵکی مەنتیقەی ئاکۆ تێ و باڵەکاتی پێی دەڵێن دێو. دێو ئا دێو ئەوان پێی دەڵێن دێو. پێی دەڵێن گەڵ. گەڵ ئا. ئەرێ وەڵا. دە زۆر چاکە با ماندووت نەکەین زیاتر زۆر خۆشحاڵ بووین سەرقاڵی ئیش و کارەکەی خۆت بە. یاخوا بەخێرێن سەرچاوی زۆر سوپاس. ڕووکاڵی چەپوک و جوان پیری چەشنی ئەڵماس ڕوخسار یە دنیا ئارەزووی شیرین دەبارێ لە کار و فەرمایان. دەنگی شمشایە و بلوێری شوایان مەڕ و ماڵات و سۆزی شوان گوندەکەمایان لەکەی دڵایە هاواری ژیان کردنە یەک ساتی سایە تەمەن گەشە میحرابی سوژدە بردنە. گوندەکەمایان ناکەی دڵە هاواری ژیان کردنایە هاواری ژیان کردنایە. مام خدر چۆنی وە باشی ممنونم خۆش ئەتۆ پێم بڵێ ئێستا شوانێک لەگەڵ بەڵێ ئەوەکان دابوو ناوی چی چی مەڕەکەی مەڕەکان دابوو چی لێ هات ئیسم داوە چۆ وەڵا ئیشی هەبوو چۆ وابزانم لەو لای ڕازەکە بەڵێ بەڵێ ئارەوە ئیسم داوە زۆر چاکە دەوەرێرە مام خدر وەرێرە وەرە بەڵێ ئەوە لای دوای قسەم لەگەڵ مام خدری کرد سەرقاڵی بڕینی هەنجیر و ئەو بابەتە. ئەها لەو لەکن ماڵێ باخی بەڵێ بەڵێ. پێم بڵێ کاک محەمەد. بەڵێ. لە کێیەوە ئەو مەڕانە. بۆ لەوەڕێ دەبەن؟ ئەها لە بەیانیان ڕا بەیانیان بەرین بەری هەڵدەدەین سەعات هەشت نۆ چونکە لە بۆ جەوەکەی ساردە ئێستا یعنی تۆزێک تاخیریان بەر هەڵدەدەین بە تایبەتی مەرەزا و هەر جارێ وا تا سەعات دووش بەرێ هەڵنادەین تا پاش نوێژی. هۆکارەکەی؟ هۆکارەکەی ئەوەیە جا بلێین ساردە لەبەر ساردیە. لەبەر ساردیە. ئەرێ وەڵا هەر تفاقیان دەدرێت بە زۆری ئێستا. زۆر باشە زۆر چاکە. مام خدر چەند جۆر مەڕ هەیە؟ وەڵا ئەنجا زۆرن. جۆرەکانی؟ کەرەپەر هەیە، کەرەپەر هەیە، کەرە سوور هەیە، کەرە شین هەیە، ئادیسان مەڕێ کوڕی سێ کوڕی سوور کوڕی سێ سوور بەش هەیە. تەو هەیە. هۆکارەکەی لەبەرئەوەی گوێیان کورتە بەڵێ بچووکە بەڵێ بەڵێ. ئەوە ئەوەی گوێی نەبێ ئەوە کەڕە. ئەوە کەڕە ئەوەی پێ ئەوەی گوێشی گەورە بێ ئەوە ئەوە مەڕە و باشە زۆر چاکە. ئەو مەڕانە کاک محەممەد بەڵێ با ئەو پرسیاری لە تۆ بکەم. بەڵێ. کامیان باشترین جۆر جۆری مەڕە جۆر ئەو بە زۆری کەڕەشین کەڕەشین لێرە باوی هەیە یانی باشە. باشە. بەڵێ بەڵێ بەڵێ. بەڕەشکی ئێستا کوردەواری بە کوردەکەی هەموو کەڕەشین بە کوردەواری کەڕەشین کەرەکڵۆڵ و کەڕەشین و ئەوانە هەموو بە زۆری ئەوانە لێرە ئەوەیە. ئەوە نرخەکانیان جیاواز وەڵا نرخەکانیان ئێستا گرانە ئێستا حیساب بکە جووتی دەگاتە ملیۆن و نیو ملیۆن و 200 هەزاری. مەسەلەی پەنیر و ئەو بابەتە ئێوە پەنیرەکەی لە کوێ هەڵدەگرن؟ لێرە هیچ شوێنتان هەیە؟ شوێنمان هەیە بەڵێ دەبینە گەڵوەڕەزێ لە گەڵوەڕەزێ شوێنی هەیە یعنی بەڵێ بەڵێ شوێنەکەی بەڕاستی کونە پێست خەڵک زۆر نعی لێ ڕادەی بە لە هەمووی ڕادەی دهێن بۆێ باشە لە کوێستانێ بەڵێ بەڵێ کوێستانە گەڵوەڕەز ساردە ساردە بن هەمووی ئاوە لە بن ئارزێدایە. یانی ئەو هۆکاری ئەو ساردیە کە نایەڵێ ئەو پەنیرە ئا بەڵێ بەڵێ جا ساردەکە دەمێنێتەوە. وەڵا تەقریبەن سێ مانگان دەمێنیتەوە. دوو بۆ سێ مانگ دەمێنیتەوە بەڵێ بەڵێ. هۆکارەکەی چیە بۆ دەبێ ئەوەندە بێ؟ هۆکارەکەی گەرما لە ئێرە گەرمێنە ئەوێش کوێستانە. ئەو کونە پێستە عەیبی نەبێ باکی تێرا دێ باکی زۆر نا. بەفریشی زۆرە کاک محەمەد؟ بەفری هەیە بەڵێ بەڵام ئێستا بەفری ئێستا بەفری لە پشتەوە هەیە. هەموو بەفری لێیە چۆن؟ ئا زۆر چاکە. دە باشە چەند جۆر پەنیر هەیە لەوێ کە دەیبەن مەخسەد یانی هەموو جۆری پەنیرەکان دەبەن؟ جا ینی لە مەخسەدت لە پەنیری پێستی و بەڵێ بەڵێ باشە مەبەستم بەڵێ بەڵێ پەنیری دەبەیە پەنیری پێستە و کام جۆرەشیان لە هەموویان خۆشترە و خواستی لەسەرە کە ئەوەی کە خەڵک بیکڕێ؟ وەڵا ئی پێستی خۆشترە. ئەوەی پێستی زۆری فەرقە. نامەکەشی. ئا ئا کورە زۆری فەرقە بەڵام زۆر. لەوەشدا پەنیری مەیرە خەڵک. مەیرە. ئارێ وەڵا. پەنیری مەیرە وەک بزانین کیلۆی بە چەندە؟ بەخوای دەگاتە نزیکەی 20 هەزاری 18 بۆ 20 ئارێ وەڵا ئارە وەڵا ئارە وەڵا دەگاتێ بەڵێ بەڵێ 18 بۆ 20 هەزاری. ئەی ئەوەی کە جیاکەی تێ دەکەن؟ شیرێژ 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 بەڵێ بەڵێ شیرێژە ئەوە چەند زۆر جیای تێ دەکرێ ئەو شیرێژە؟ وەڵا جا بیزا تێ دەکەن و هەیە کوڕادێشی تێ دەکەن بیزا و بیزا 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 کوڕادێ و وابزانم ئەڵێ فیزا. نا نا بیزا و کورادە. بیزا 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 و بیزا لە کوێستانان دەبێت. ئا بەڵێ بەڵێ ئەوە لە کوێستانان دەبێت. ئەرێ واللە. کورادە و ئەوە ئێستا باس بەڵێ بەڵێ بیزا. بیزا ئا زۆر باشە. ئەویشیان گرانە وابزانم چونکە ئەویش خواستی لەسەرە خۆشە. بەڵێ بەڵێ ئەرێ وەڵا ئەویش گرانە چەند لە کوێستانانە. بەس بۆ مانەوەی شیرێژ وابزانم دەبێت زووتر بخورێ وایە؟ وەڵا نابێ یانی مەسەلەی بۆن و ئەوانەی. بەخوای. وەک پەنیری نییە. وەک پەنیری نا ناسکترە بەڵێ بەڵێ. ئەرێ وەڵا. ئەها. دایە چۆنی؟ باشی ئەحواڵت چۆنە؟ باشی ئەوە خەریکی چی پورێ؟ داین دەدەمە جوچکە هەمیشکە. ئا گەنمیان دەدەی؟ گەنمیان دەدەم ئەرێ وەڵا. ئەها زۆر باشە ئەوە هەمووشی خۆماڵینە وەنیە؟ ئەرێ وەڵا ئیدی خۆماڵین ئەوە خۆیان مەسڵەحەیە. باشە پوری ئەمن کەمێک بە پەلەمە و دەڕۆم پرسیارێکت لێ دەکەم ژنی ئێستا و لەگەڵ ئی قەدیم چەندیان فەرقە بۆ ئیش و کار و بۆ ئەو بابەت؟ وەڵا ژنی قەدیم خدوانێکتر بە ئیش و کارتر بوو. ژنی قەدیم بە ئیش و کارتر ئەرێ وەڵا منداڵشیان چاتر بەخێو دەکردن. ئا منداڵەکانیشیان باشتر بەخێو دەکردن. ئەرێ وەڵا باشتریان بەخێو دەکردن. باشە ژنی گوندی ئێستاش وابزانم بۆ ئیش و کارەکانیان بەتاقەترن و زووتر هەڵدەستن. وەڵاهی جا زووش هەڵدەستم بەڵام هیچم پێ ناکە چاوم دێشن و. ئا ئێستا نەخۆشی وەنیە چاوت دێشن دەی باش دەبی ئینشاڵڵا باش دەبی ئینشاڵڵا پورێ تۆ دەمێکە لەو گوندەی؟ نەوەڵا وەتی ئێرە ئاوەدان کراوە. لەو کات لەو کاتی کە ئاوەدان کرایەوە ئێوە شادنەوە. ئەرێ وەڵا. ئا دە باشە پورێ یاخوا هەر تەمەن درێژ بی هەر تەندروست باش بی ئا گەنمەکان بدە مریشکەکان و با لە کاتت نەگرم. بە قوربان بم. دەی خواحافیز. سەر چاوی. خۆش بی ئاخۆ. لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێم بۆی هەر واکوم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەر واکوم. ڕەز و باخی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چا جۆگالەی بن کە چەند بەناز و نیانن ڕەز و باخی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاپ جۆگالەی بن کە چەند بەناز و نیانن. بینەرانی بەڕێز و خۆشەویست لێردا هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەی گوندەکەم. تا گوندێکی تر هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ. بەیانیانی وەکو بەهەشت لێی دەڕژێ شەونم و کەوسەر کارێزێکی سەدجار دێنێ بڕوانن لە خەندەی کەوسەر شاخ و دۆڵی دەشت و سارای نادەم بە هەزار شاری جوان نانی گەرم و شیر و ماسی خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان. لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێم بۆی هەر واکوم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەر واکوم.